بۆ چارەسەرکردنی بێکارەبایی ئیدارەی پارێزگای کەرکووک بابڕیارێک مۆلیدە ئەهلیەکانی پابەند کردووە بۆ ماوەی 24 کاژمێر کار بە مۆلیدەکانیان بکەن. لابەرامبەردا نرخی یەک ئەمپێری بۆ 10000 دینار زیاد کردووە. جگەلەوەی بەشێک لە خاوەن مۆلیدەکان پابەندی بڕیارەکە نابن. هاوکات بەشێک لە هاوڵاتیانی کەرکووکیش لەو بڕیارە نیگەران و دەڵێن ئەو بڕەپارەیە لە توانای کەسانی کەم دەرامەتدا نیە. حکوومەت لە بری هاوکاریکردنیان باری سەرشانیانی قورستر کردووە. لە بەرژەوەندی خۆیەتی مەحافظی پارێزگا بە وەکالەت بابلێن دانراوە لەبەر بەرژەوەندی خۆی نرخی مۆلدەی کردوەتە 10000 لەبەر چی لەبەر خۆی ساحێب مۆلدەیە خۆی مۆلدەیەکی زۆری هەیە لەم شارەیە خەڵک لەم کاتەیە مەعاشی نییە کەسابەت نییە ڕەمەزانە خەڵک بەچی ئیش بکە کەسابەت لە چۆ بکە ئەوانەی کە ئەمڕۆ لە ناو ئەنجومەنی پارێزگای کەرکووک کە خاوەن مۆلیدەکانن زۆریان کە ئەم بڕیارە تەدبیقەکەن بەڕاستی من وایە بینم کە هەموویان خەمکانێکی تێرن خەمکانێکی تابەڵی تێرن ئاگیان لە خەمکی هەژار نییە ئەگینا خەمکێکی هەژار 10000 بدا دەکرێ مۆلیدە کارەبا زۆر خراپ یعنی ئێمە لە ڕۆژێکا ئەو پەڕەکەی ئەگەن 4 سەعات لە 4 سەعاتە 4 سەعات بۆ 5 سەعاتێ لە ڕووی خەدەماتشەوە ئەوە هەر باس خەدەمات مەکە ئێمە یعنی گەورەترین گەڕەک لە منتقە کوردەکانە پەنجا عەلیە بەڕاستی لە هەموو خەدەماتێ بێبەش خەڵکی وا هەیە تەنانەت ئێمە چەند کەسێکین وەتەماین چەند ماڵی دراوسی هەیە نەبوونن پارەی مۆلدەکەیان بۆ کۆکەینەوە یعنی بەڕاستی خاوەن مەعاش نین خاوەن هیچ مەعیشەتێکیان نییە بتوانن پارەی مۆلدە بدەن ئیداری کەرکووک پێی وایە ئەو نرخەی دیاری کراوە لە بەرامبەر زیادکردنی کاژمێرەکانی پێدانی کارەبای مۆلیدە بۆ هاوڵاتیان گونجاوە یاریدەدەری پارێزگاری کەرکووک بۆ کاروباری هونەری دەڵێت خراپی ڕەوشی کارەبا ناچاری کردوون ئەو بڕیارە بدەن و هەر خاوەن مۆلیدەیەکیش پابەندی بڕیارەکە نەبێت سزا دەدرێت الان ويلزم اصحاب المولدات خاون مولد اهلی کان پابند دبن به جبهه کنی بریاری نوې اداره کرکوک که خو له کارپکنی مولد کان بو ماوی 24 که اجمیر دبینه تا لنیګرانی خلق اگادارینو به شی کاروباری حوالاتیان له پاریزګا سکاله حوالاتیان له باره ور دګرید هر خاون مولد کیش پابندی بریاره کنه بیت ریکاری لګل دګرینه بر او نرخش دان راوه لبرانبر 24 که اجمیر کارکردنی مولد کانه پیمانوای نرخی کی زور نیا لپناو دابین کردنی کاربای پیویست ناچار بوین پناه برین بر ام بجارده یا که خوی لزیاد کردنی نرخکان دابینه توا تطلب زیادت الکلفه ماوی دو هفته یا کاربای کرکوک زور خراپا با پیزانی رکانی فرمانگی کاربای کرکوک لدوای ازاد کردنی نوچکانی حویجه و رجعوی پارزگاکا استابره کی زوری کاربای کرکوک دادریت بو نوچانو اماش فشاری خستو تا سر دابش کردنی کاربا لنو شاری کرکوک لاچان روژی رابردو خاون مولید اهلیکان لبرانبر پابند کردنیان باورگرتنی پاری خولو خاشاگ لحولاتیان لپال ورگرتنی پاری امپیری کاربا خوپیشاندانیان کرد سوران عبدالکریم KNN کرکوک